خوبینی و او چندین پروژه گرنجی ستراتیجی تعداد جبجه کراون و لقناغی جبجه کردن دن. پروژه هلکندنی خندقی دوری کرکوکو دانانی سیستمی کامیرای چاودری بشکن لو پروژه گرنگانی داری کرکوکو بر رای چاودران. بطوابونی او دو پروژه ها دیواری چی بهز لبردم تیرارستان داد روز دبید. باوش آسایشی شارکا لدستی رشی تیرارستان پارز راو دبید. لاپێناو باشترکردنی بارودۆخی ئەمنی کەرکووک ئیدارەی پارێزگا بە سەرپەرشتی دکتۆر نەزمەدین کەریم دوو پرۆژەی گرنجی ئەمنی جێبەجێ دەکات. ئەوانیش پرۆژەکانی خەندەقەکەی کەرکووک و دانانی سیستەمی کامێرەی چاودێریە کە بە بڕوای لێپرسراوان و شارەزایانی ئەمنی بە تەواوبوونیان دیوارێکی بەهێز لەبەردەم تیرۆرستاندا دروست دەبێت و ئەمنیەتی شارەکەش بەقەرار دەبێت. یەکێک لە پرۆژە گرنگەکانی بواری ئەمنی دروستکردنی خەندەقێکی بازنەیە بە دەوری کەرکووکە کە ئەو خەندەقە لە سەرەتاوە زۆر لایەن هەبوو دژی بوون هەندێک لایەنیش هەبوو بە شێوەیەکی گاڵتەزاری باسیانە کرد بەوان دوایی دەرکەوت چێ دەوریەکە جێڕێ بە تابەتی دوای ئەوەی کە هێزی پێشمەرگە پارێزەری ئەو خەندەقان پرۆژەی دووەمی ئەمنی کە پرۆژەیەکی زۆر زۆر گرنگە بەڕێوەیە ئەویش لەم ڕۆژانەیە کەوێتە بواری جێبەجێکردنەوە کۆتایی پێدێ ئەویش مەسلەی دامەزراندنی کامێرەی چاودێریە کە بتوانێت چاودێری بازگەکان بکا کە لە بازگەکانیشەوە خەڵکانی تروریستەکان یا خەڵکانی تێکدەر نتوانن بێنە ناو کەرکووکە و کاری تێکدەرانە بکەن. ئەو پرۆژێش لە هینەکانی نهاییەتی بەس دامەزراندنەکەی ماوە ژوورەکانی کۆنترۆڵ ئەوانی هەموو ئامادە کراوە. بێگومان ئەو پرۆژەیە گرنگەکەی بە دەرەجە یەکەم لەوە دەرەکەوێت کە ئەبێک بە ئەساسێک ساترێک یاخود بڵێن چوارچێوەیەکی پارێزراو ئەبێ بە چوارچێوەیەکی پارێزراو بۆ کەرکوچیەکان و زۆر دەمێکە ئەمە هیوا و ئاواتی هەموو لایەکمان بوو کە بە خۆشیەوە ئەمڕۆ ئەو هیواتە هاتە دیت. پێمان وایە بە تەوابوونی ئەم خەندەقا ئاهێک بە ناخی هەموو کەرکوچیەکانە دێ. کامێرا دوو بابەتی زۆر گرنگ لە خۆیە گرێت. ئەگەر هاتوو کەسێکی تا مجرم یان کەسێکی تیرۆریست نیازی ئەوەی هەبێت تاوانێ بکات، نیازی ئەوەی هەبێت کردەوەیەکی تیرۆریستی بکات کە بینی کامێرا لەسەر شەقامەکانە و کامێرا لەسەر شوێنە گشتەکانە خۆی لە خۆی ئەمە وەسیلەیەکە بۆ دیفاعکردن وە کۆوایە هێزی ئەمنی کەرکووک هەمووی لەسەر جادەوێ و چاوەڕوانی ئەو کەسە بن. ئەمە کامێرا یەکەمیان دیفاعکردنە. دووەمیان وەزیفەی دووەمیان کامێرا وەسیلەیەکە بۆ کەشەفبوونی ئەنجامدەرانی کردەوەکان. جێبەجێکردنی هەردوو پرۆژەی خەندەقەکە و دانانی سیستەمی کامێرای چاودێری لە کاتێکدایە کە هەندێک کەس و لایەن لێرە و لەوێ وەگوو هەمناوی ئەو پرۆژانەیان دەبرد. بەڵام ئیداری کەرکووک لە ڕێگەی جێبەجێکردنیانەوە وەڵامی هەمووانی دایەوە. پروپاگەندای زۆری لەسەرگراو کە بە پرۆژەی وەهمی و خەیاڵی دانران وەکو ئەوەی ناشرین بکرێن باسی ئەوە بکرێت بەناو پرۆژانەوە کاری گەندەڵی ئەکرێ. ئێستا چووەتە بواری جێبەجێکردنەوە و هەم خەندەقەکە قۆناغی زۆر گەورەی بڕیوە و هەم کامیراکان دەست وەجبەیەکی گەیشتووە و دەست بە دانانی کراوە وەجبەکانی تری لە ڕێگەیە. ئەمە خۆی شۆکێکی تر بوو بۆ ناحەزانی سەقامگیری و ئەو کەسانەی لە بەرژەوەندیانە نیە کە ئیدارەی کەرکووک و ئیدارەی کوردی و دکتۆر نەژمەدین ئەم دەستەوتانە دەستەبەرەکات. بەهۆی گرنگی پرۆژەی خەندەقەکەش سەرۆکی لیژنەی ئەمنی پارێزگاکە لە نزیکەوە چاودێری جێبەجێکردنی دەکات و بەردەوام بەسەری دەکاتەوە. هاوکات هێزەکانی پێشمەرگەشی لە تاوەری خاڵەکانی چاودێری و دەوروبەری خەندەقەکە جێگیر کردووە و لەو ڕێگەیەوە هێزەکانی پێشمەرگەی ڕاستپاردووە کە بە وردی چاودێری بارودۆخەکە بکەن، ئەویش لە پێناو فەراهەمکردنی ژانێکی ئارام و شایستە بۆ سەرجەم پێکاتەکان. هەلکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بە سەرپەرشتی دکتۆر نەژمەدین کەریم سەرۆکی لیژنەی ئەمنی پارێزگای کەرکووک هێزێکی هاوبەش بە پشتبەست